مرۆڤ کائینێکی کۆمەڵایەتییە، بەریەککەوتنی لەگەڵ چواردەوریا هەیە بێگومان. لە ئەنجامی ئەم بەریەککەوتنەدا، لە ئەنجامی هەڵسوکەوتی ڕۆژانە لەگەڵ دایک، باوک، خوشک، برا، خێزان، دراوسێ، هاوڕێ و هاوپیشەکانت، بێگومان هەندێک جار یان زۆر جار ئەمان هاوکاری تۆ کەن، تۆ هاوکاری ئەوانەکەیت. ئەم هاوکاری و دەستبارگرتن و ئیش ئاسانکردنە بۆ یەکتری پێویستەکە ئێمە لە بەرامبەرە سوپاس و وەفا و پێزانینمان هەبێ. فەرموودەیەکی شیرینی پێغەمبەریشمان هەیە صلی اللە علیە وسلم فەرمووی هەر کەسێک سوپاسی خەڵکی نەکا سوپاسی خوای گەورەش ناکات. جا ئێمە ئەمڕۆ لەسەر وەفا و سوپاس و پێزانین لە ئاستی چاکەی چاکەکاران یان هاوڕێکانیان یان ئەوانی لەگەڵمانان بەرامبەر خۆمان، میوانداری زۆر بەڕێز کاک محەممەد میرانی ڕاهێنەری پەرەپێدانی خودمان کردووە کە بە سوپاسەوە لە ستۆدیۆ میوانە. کاک محەممەد بەخێر بیت. بەخێر بێن کاک محەممەد. سپاس بۆ ئێوە. بەرچاومان. خوای گەورە سەلامەتتان کا. یاخوا بیت. تا چەند گرنگە ئێمە وەفامان هەبێ بەرامبەر بەو کەسانی لەگەڵمانان چاکەیەک بەرامبەر بە ئێماکەن، ئەتر ئەم وەفایە وەکو بڵێی بە پێدانەوەی ئەو چاکەیە بێ بەرامبەر چاکەی لەگەڵ بکەی، سوپاس و پێزانینێکی بکەی بە دەم یا بە کردار بە ڕەفتار ئەو کەسە هەست بکا کە تۆ سوپاسگوزاری ئەوی لە بەرامبەر ئەم چاکە کاریایە، ئەمە تا چەند گرنگە؟ بەناوی خۆی گەورە میهرەبان. سوپاس بۆ بەڕێزتان، سوپاس بۆ هەڵبژاردنی ئەم بابەتە. بەڕاستی بابەتێکە بە شێوەی ئیش لەسەرکردن پشتگوێ خراوە، بەڵام خۆشبەختانە لە ناو کەلتوری کوردیا تا ڕادەیەک باوە. بابەتێکی سوپاس و پێزانین هەر هەبووە، وەکەڵێ کورد هەمیشە هەر پێزانینی هەبووە بەرامبەر بە هەموو ئەو هاوکاری و ئەو یارمەتیانی، تەنانەت ئەگەر لە دەرەوەش کرابێ. بەڵام ئەگەر بابەتێکی گرنگ نەبووایە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ڕەبتی ناکردەوە بە خوای گەورەوە. ئەوەی سوپاسی چاکی بەرامبەر نەکا سوپاسی خواشی نەکردو. کەواتە بابەتێکی زۆر زۆر گرنگە. باشترین پاداشتیش کە خوای گەورە زۆر پێی خۆش ئەوەیە کە کاتێک کە کەسێک ئیشێک بۆ تۆ کە سەرەتایانی پێشەوەی کە تۆ هەوڵ بەی بیر بکەیتەوە لەوەی کە بە چ ڕێگەیەک پاداشتی بەمەوە، تەنها بڵێ جزاک الله خیرا، خوای گەورە پاداشتت باتەوە. ئەمە یعنی بەبێ پاداشتی کرداری، ئەمە پاداشتە وتەیەک کە تۆ وەکو دوعایەکی خێر بوو یەکەی، ئەمە کە خۆی باشترین پاداشتە. بەڵام ئیترە من نەکەین بە بیان و بڵین مادەم ئەومان وت تاوت پاڵی لێبینەوە دەستی لێ بشین و ڕۆژە لە ڕۆژان پێویستی بە یارمەتێکی ئێمە هەبوو لە قۆناقێکا توانیمان یارمەتی بین هاوکاری بکەین. نەنا، هەر کات توانیمان هاوکاری هەر کەسێ بکەین حتا لەبێ بەرامبەرە. بیرمان نەچێ ئێمە باسی ئەوەکەین پاداشتی چاکە بینەوە، بەڵام ئەگەر خۆمان چاکەکار بین، یعنی ئەمە بەلاینەوە زۆر زۆر گرنگە، کاتێ خۆ چاکەکاری بە هیچ جۆرێ چاوەڕێی پاداشت مەکە، چاکەکەی لە پێناو خۆی گەورەیە بیکە. بەڵام کاتێ من چاکەیەکم چاوەڕێی پاداشتەکەم، ئەگەر پاداشتەکەم پێ نەگاتەوە ڕاستی لە دەروونیان زۆر نامرتاح بووم، پەشیمانم لەو چاکەی کە کردوومە، حوسڵەی ئەوم نابێت لە بەرامبەر کەسێکی ترا دیسان چاکەیە بکەم. بەڵام کاتێ لەبەر خوای گەورە کردم و چاوەڕێی هیچ جۆرە پاداشتێکم نەکرد، ئەمە دیسانەوە لە قۆناغێکی ترا توانم هاوکاری کەسێکی تر بکەم، یارمەتی کەسێکی تر بم، چاکە لەگەڵ کەسێکی تر بکەم. ئەمە بۆ من کە چاکە کارم، بەڵام بۆ من کە چاکەم بەرامبەر کراوە، یعنی بەڕاستی ئەبێ بە واجبی سەرشانی خۆمی بزانم، پێزانینێکم هەبێ لە قۆناغێ لە قۆناغەکانە کەسی بەرامبەرم پێویستی بە منە یارمەتی بەم، یا نەخێر کەسێکی تر پێویستی بە منە، ئەوە بێنمەوە پێش چاوم کە من لە ڕابردووە یارمەتیم دراوە، هاوکاری کراوم، هاوکاری کەسی بەرامبەر بکەمەوە. ڕاستە کاک محەممەد، دوو جۆر کەسانێک هەن، بۆ نمونە کەسانێک کە بەردەوام چاکە ئەکەن، بەردەوام ینی هاوکاری دەوروبەریانەکەن لە هەموو کاروبارێکدا، لە هەموو شتێکدا، بە شاز لە شازەکان ینی چاوەڕێ ئەوەش ناکات بۆ نمونە سوپاسی بکرێ، بەس ئەم هەر خۆی پێی خۆشیانی. ئەمە تا چەند گەورەی ئەم کەسە دەرەخات. و کەسانی کە پێچەوانن، ینی لەوانەیە چاکەی بکە هەر شتێکی بچووک بێ بەردەوام ئەو ئەیەوێت ئەوی کەش چاکی بەرامبەر بکاتەوە، ینی ئەگەر نەیشی کات لەوانەیە لێ عادز بێت، پێی ناخۆش بێت. وەڵا ئەو بەشی یەکەم کە باست کردەوە پێوترین نمونەی مرۆڤی کامڵ، مرۆڤی تەواو، چونکە هەر بەڕاستی ئەرکی مرۆڤایەتی هەمومانە ئێمە لە کۆمەڵگەیا ژین. واتە وەک مامۆستادانا لە سەرەتاوە باسی کرد ئێمە پێویستیەکانی یەکتر پڕەکەینەوە، کەواتە پێویستە لەسەرمان پێویستیەکانی یەکتر پڕکەینەوە. کە ئەومان کرد بەڕاستی مرۆڤێکی کامڵین. بەڵام کاتێ ئەومان کرد و لە بەرامبەر چاکەی ئەگا بوو، ئەمە تر ناوێنەی بازرگانی، ناوێنەی هەر شتێکی تری ناوەنەی ئاساییە، خۆ ئەمەش خراپ نییە لە کۆتاییە، ئەمەش هەر بەڕاستی شتێکی باشە. بەڵام باشتر لە ترۆپکی باشەکە ئەوەیە بەبێ بەرامبەر، بەبێ چاوەڕێی باشە لە بەرامبەر ئەمە بکەی کە چاوەڕێ شرکی خۆ لە ڕاستیا ڕەنگە حەقێکی ئاسایی خۆت بێ من چاکە لەگەڵ تۆ ئەگەم چاوەڕێکەم ڕۆژێ لە ڕۆژان چاکەم بیتەوە یارمەتیم بیتەوە لە قۆناغێکی ترا نازانم دەستم بگری هاوکاریم بکەی ئەمە گرفتێکی تیانە بەڵام گرفتەکە ئەوەیە مەرجی سەرەکی من بۆ چاکەکردن لەگەڵ تۆیا ئەوە بێ چاکەم بەرامبەر بکەیتەوە یا ڕۆژ لە ڕۆژان ڕەنگە تۆ نەتوانی ڕۆژێ لە ڕۆژان ڕەنگە تۆ ئەسڵەن نازانم پێویستێکی تو وا بخوازەکە ئەوەی کە ئەتۆ لەگەڵ نابیکە لەگەڵ کەسێکی ترا بیکەی چاکی کەسێکی تر بیتەوە بۆیە زۆر زۆر گرنگە و دووبارە یەکەمە ئەو چاکەی کە یەکی بەبێ بەرامبەر بیکە چاوەڕێی پاداشت تەنها لە خوای گەورە بکە کە بە دڵنیایە پاداشتی خوای گەورە لەسەر هەموو جۆرە پاداشتێکی ترەوەیە ئەوی کە باسیشت کرد مرۆڤی کامڵەوەیە ڕاستی چاکەکە بەبێ بەرامبەر بەبێ ئەوی چاوەڕێی چاکە و پاداشتی بەرامبەر بکاتەوە. باش کاک محمد چۆن لە بابەتی بەخشینە پێغەمبەر صلی اللە علیه وسلم باس لەو دەستاکە کە ئەبەخشێ لەسەرەوەیە وەک لەو دەستەی کە وەرئەگرێ بێگومان بۆی یعنی هانماندا دائیمەن عزەتی نەفسمان هەبێ ببەخشین وەک لەوەی دەست دەست پانکەینەوە بۆی پێمان بەخشن ئەوە لە با بڵێن چاکە و چاکەکاری شار وایە یعنی ئێمە چاوەڕێ بین خەڵک چاکەمان لەگەڵ بکە باشترە یا لە مەقامێکا بین نە ئێمە لەگەڵ خەڵکا چاکە بکەین باشترە؟ وەڵا من هەر بەڕاستی ئەمە ئەمە حەزەکەم هەمان تاقی بکەینەوە کە من بۆ خۆم زۆر زۆر تاقیم کردوت و بۆیە گەشتم بەو ئەنجامە هەر بەڕاستی حەزەکەم ڕۆژێ لە ڕۆژان تاقیکەینەوە هەمومان چاکەمان بەرامبەر ئەکرێ هەمووان پێویستمان بۆیە بەرامبەر یعنی چاکەمان بەرامبەر بکرێ ئەمە شتێک نییە ینی کە بڵێم واز لەوە بێنە چاکت بەرامبەر بکرێ واز لەوە وەرگتن بێنە نەخێر بەڵام هەر بەڕاستی با بیر لەوە بکەینەوە تاقیکەینەوە وەرگرتن چێژی زیاتر یا بەخشین زەکاتی سەرفترە هەموو لەسەر هەموو کەس واجبە بۆچی لەبەروی هەموو کەس چێژی ئەو بەخشینە ببینێ چێژی بەخشین بە بڕوای من دەبارتاقای چێژی وەرگرتنە ئەجا ئەمە لە ڕووی دەرونیەوە دەرونێکی ئارام بە تۆ بەخشێ یعنی توێژینەوەی لەسەر کراوە ئەو کەسی کە ئەبەخشێ دەروون ئارامترە لەو کەسی کە وەرەگرێ مانای ئەوە نییە کە وەرگتن خراپ بێ نەخێر بە پێچانەوە ئێستا کە من لێرەم خەڵک گوێ لەم نەگرێ لە من وەرەگرێ من کە هاتوومەتە لای بەڕێزان بۆ من هەرێکرد بۆ من ڕەخساندووە من وەرم گرتووە هەر بابەتی مادی نییە. بەڵێ بەڵێ بابەتەکان تەنها مادی نین قسەیەکە پێکەنینێکە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام ئەفەرمێ پێکەنین بە ڕووی براکەتا چاکەیە ئەوە پێوترێ بەخشین کاتێ ئەویش بە پێکەنینێک وەڵامەتە یاتەوە ینی پێکەنینەکەی تۆم وەرگرت چاکەکەی تۆم وەرگرت یعنی چاکە شتانی زۆر زۆر بەسیت و سادەن کە ئەکرێ گۆڕانکاری گەورە و گرنگ ڕووبە بەهۆیەوە بۆیە بە بڕوای من دووبارەیەکەمەوە بەخشین زۆر زۆر ئاسا وەرگتن زۆر زۆر ئاساییە بەڵام بەخشین بە چێشترە و دەروونێکی ئارامترت پێ بەخشە. وتن ینی وتنی ئەم سوپاس و پێزانینە تا چەند گرنگە دەم و دەست بێ یاخود دواتر بێت کەسێک بۆ کارێکی بەرامبەر بەکردوین یان لەوانەیە خۆمان ڕوبەڕووی نەبووینەتەوە کاتێم چاکەی بەرامبەرا کردوین قەیچەکە تەلەفۆنێکی لە پشتەوە بۆکەین زۆر سپاس دەکەین دەست خۆش بە عزەتی کێشا فلانە شتێک کرد ببورە کە لە حزورم نەبوو یان ئێمە تا چەند گرنگە تا چەند ئەبێتە مای تەبایی و خۆشەویستی نێوان ئەم کەسانە. هەموو پێزانینێک هاندانە. هەموو جۆرە پێزانینێک هاندانە بۆ بەرامبەر کاتێ بۆ نمونە من چاکەی لەگەڵ تۆ ئەەکەم پێزانینت هەیە بەرامبەرم کۆمەڵە سوپاس و پێزانین دەرەبڕی بەرامبەر بە من هانمەی کە لە بەرامبەر کەسێکی تریشا بەو شێوازە بم ڕەنگە زۆر جار بیستبێتمان کەسێک بۆ بۆنەی کەسێکەوە متمانەی بە چەند کەسێکی تر نەماوە هانێکی خراهانی یاوە کە بەوەی کە لەبەرەوەی ئەم خراپ بووە کۆمەڵە کەسی تریش لە لای ئەم خراپ بوو بە پێچەوانەوە کەسێک بە بۆنەی کەسێکەوە شارێکی خۆشەوێ متمانە بە کەسانێکی تر بۆ لە بەرۆی هانیاوە سپاس و پێزانینی زۆر بۆ بەرامبەری بە دڵنیاییەوە هاندان سوپاس و پێزانین هاندانە، هاندانیش کاریگەری هەیە، کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئەم کەسە بەردەوام بێت. بۆ واکەی کەسێک لە چاکەکردن بەردەوام نەبێ؟ لە کاتێکا توانی بە شتانێکی بەسیت و سادە پێزانینی خۆت دەرببڕی، بە شتانێکی سادە کاریگەریت هەبێ لەسەر ئەوەی کە بەردەوام بێ لەم کارەی کە ئەیکا. بەڵام زۆر جار هاندانی ڕاستەوخۆ کاریگەری هەیە، بەڵام بەقەد ئەوە نا، بۆ نموونە ئەبیسی دوای دوو ساڵی تر باسی چاکەی تۆ ئەکا ئەڵێ ئەی ئەو کەسە چەند بە وەفایە دوو ساڵ پێش ئێستا چاکەیەکم لەگەڵ کردو ئێستاش هەر باسی ئەکاتەوە بۆیە مەرج نییە تەنها دەم و دەست بێت بەڵام لە دەم و دەستیا کاریگەری باشتری هەیە و زۆر جاریش تا کۆن بێت و باس بکرێتەوە لە ڕووی کاریگەریەوە لەم کاریگەری باشتری هەیە. باش بێینە سەر ڕۆڵی ئایین لەم بابەتەیە. جەنابت باست کرد و میللەتی کورد سواس بۆ خوا ئەم بابەتی چاکە و چاکەکاری لەگەڵ یەکترا زۆرە. ئێمە ئەگەر گەورەتریشی بکەم کەمە تەواوە ینی گەلانی ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی بەم شێوازن یعنی ئێمە گەر ئەوانەمان بیرمان بێ لە 91 کاتێک ئاوارە بووین چوینە ڕۆژهەڵاتی کوردستان. ئەو خەڵکە لەوێ ئەوەی ئەیناسی و نێناسی دەرگای کردبوو هاوکاری خەڵکی کردووە. کاتێک بڵین براکانمان لە ڕۆژئاوا لێیان قەوما ڕویان کردە باشووری کوردستان بە هەمان شێوە. مەبەستم لەوەیە ئەمەی لەناو میللەتانی ڕۆژهەڵاتایە تا چەند کاریگەری ئایین کە ئایینی پیرۆزی ئیسلامە لەسەرێتی و چونکە لە ئایینی پیرۆزی ئیسلامە ئەم بابەتە مەقامێکی گەورەی پێدراوە بۆیە ڕەنگدانەوەی هەبووە. بە دڵنیاییەوە یانی کە ئەوەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست وەک باست کرد من باسی نەتەوەی کوردم کرد بە تایبەتی بەڵام لە ناویشا ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی بۆچی دەبری کاریگەری ئاینی بەسەرەوەیە ئەم ناوە زیاتر ئەو فەرموودەی پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام کە فەرمێ خۆت لە ئاگری دۆزەخ ڕزگار کە حەتا ئەگەر بەلەتە خورمایەکیش بێ ئەمە وای کردوتەوە کە مەجارێکی زۆر گەورە و فراوانی دروست کردووە بۆی کە بەخشین هەبێ یارمەتیدان هەبێ هاوکاریکردن هەبێ دەستگرتن هەبێ بۆ لەبەرەوەی بیرەکاتەوە فەرمێ بیرەکاتەوە لەوەی کە ئەڵێ پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام فەرموویەتی تو توانی بەتلەتە خورمایەک ئاگری دۆزەخ لەسەر خۆت حەرام کەی. کەواتە توانی بۆ نمونە بە کۆمەڵی هاوکاری سادە کە من پێم وابوو هاوکاری نییە کە بیرم لێ کردووە کە من پێم وابوو هاوکاری نییە کەواتە نەخێر ئەوانەش هاوکارین دەستگرتنێکە دوعایەکی خێرە حتا نازانم یارمەتیدانێکە ژەمە خواردنێکە کۆمەڵێ بە ینی ئەمانە واکەن من ئەگەر تەنها ئەم نمونە ئەم فەرموودە بە نمونە وەربگرم کاریگەریی گەورە و باڵای هەیە لەسەرەوەی ئەستن هەموو ئەو ڕێکخراوە خێرخوازیانە لێرە هەن لە پێناو چیا ئیشەکەن. خۆ ڕاستم ڕێکخراوی خێرخوازی لە دەرەوەش هەیە لە وڵاتانەش هەیە کە ئاینی پیرۆزی ئیسلام ئاینی یەکەمیان نییە بەڵام ئەوەی کە باسەکرێ هەموو ئاینە ئاسمانەکان پشتگیری ئێماکەن ئەی نەک بڵێم تەنها ئاینی پیرۆزی ئیسلام هەموو ئاینە ئاسمانەکان ئەوەی کە دەستکاری نەکراوە بەڕاستی لەسەر بابەتی بەخشین و هاندان و یارمەتی ینی یەکتر و ئەمانە زۆر زۆر گرنگە بەلایەنەوە هەموو ئەوانش ڕۆڵی گرنگیان هەبوو لەوەی کە ئەو کۆمەڵگەیە بە ئاڕاستەی بابەتی با بڵێم کاری خێرخوازی و کاری بەخشین و ئەوانەیە بڕات ئەبینین ئەمە ئەم نمونانە زیاتر لە ڕۆژهڵاتی ناوەڕاست و لە ناو کوردیشا زیاتر ڕەنگی یاوەتەوە. کاک محەممەد هەندێک کەس هەن کە ئیدی هیچیان لەبەر چاو نییە تۆ هەر چاکی بەرامبەرەکەی جارێک نییە دوان نییە بێت چۆن مامەڵە لەگەڵ ئەم کەسانەیان بکەین کۆتایی بە چاکەکردنمان بێین لەگەڵیا یان هەر بەردەوام بین لەگەڵی؟ دوو نمونەت باس کرد، مرۆڤێک کە هەر چاکە ئەکات بە بێ چاوەڕێکردن لە پاداشت، مرۆڤێکیش بۆ هەر چاکەیەک چاوەڕێی پاداشت دەکات. منیش سەرەتا باسی ئەوەم کرد، وتم تۆ هەر چاکەیەک کە ئەیکەی مانا نییە تۆ گەر پاداشتێکی لە بەرامبەرا وەربگری، ڕاست. بەڵام چاوەڕێی پاداشت بەس لە خوای گەورە بە. ئەگەر من چاکەیەکم لەگەڵ تۆ کرد و پاداشتت نەیامەوە، ڕەنگە لەسەر دڵم گران بێ، بۆ چونکە من چاکەکەم بۆ تۆ کردووە و چاوەڕێی پاداشتیش لە تۆ بووم. نەمبینی دووبارە لە کەسێکی تر نایبینم لە کەسی من ناومێ دەکا وام لێکا ئیتر مرۆڤم وام لێکا وردە وردە لەو چاکە و کاری خێرخوازیە نەزان بکشێمەوە یارمەتی دانم بۆ کەسێکی تر نەبێت بە پێچوانەوە کاتێک ئەمە تەنها لەبەر لەبەر خوای گەورەیەکەم یعنی ئیتر نامێنی هەرچی چاوەڕی پاداشت لە کەسی بەرامبەر ناکەی ئیتر پاداشت باتەوە یان نەتیاتەوە یعنی شتێک نییە لە ئاستی چاوەڕوانیان نەبێت تۆ چاوەڕێت نەکردو کە پاداشت باتەوە بە پێچوانە گرت پاداشت باتەوە هاندانێکی گەورەتر بێ بەڵام دووبارە یەکەم ئەگەر بۆ خوای گەورە بێت خاڵیسەن چاوەڕێی پاداشت نەکەی کاریگەری لەسەر تۆ نابێ و بە پێچوانەوە چاوەڕێی پاداشتی حتمما هەر کاریگەریە بێت. بای من نمونەیەک یعنی زیندوو بەرجەستە بێنە سەر جەنابت کە بانگێشت کراوی بۆ ئەم بەرنامەیە و بەدەم بانگێشتەکەی ئێمەوە هاتوویت و ئێمە لە خزمەتین قسە بۆ ئێمە و بۆ بینەر و بیسەرەکەیت ئێمە کاتێ تەواو بیت سوپاسی تۆ ئەکەین پێزانینی جەنابت ئەکەین یان لەوانەیە ئیدارەی ئەم کەناڵە لە وەرەقەیەکا سوپاس و پێزانینێک درعێک خەڵاتێکی ڕێزلێنان ببەخشە بە تۆ ئەمە پێزانینەکەیە بابەتێکی تر لێرە یەتە پێشەوە وەفایە وەفا بەرامبەر ئەم چاکەی تۆ یعنی سوپاسەکە لەو کاتەیا کرا بەس من چۆن وەفام هەبێ وەفاکە چۆن دەرببڕم بەرامبەر ئەم چاکانەی تۆ و ئەوەی کە لە چواردەورمایە ئەوە گرنگە. پێزانین وەک ئەوەی کە باست کرد ڕەنگە ئەو پاداشتە ئەهاڵێ دەم و دەستیە بێ کە ڕاستەوخۆ تێ ئەڕات و تێپەڕێ. ڕاستە. وەفاکە وەیە کە باسمان کرد دوای دوو ساڵ سێ ساڵی تر هەر لە بیرێتی وەفای هەیە بۆ ئەمە. پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام کە لە مەدینە لە مەکە دەرکرا بەرەو مەدینە کۆچ کرد بۆ مەدینە ئاوڕیایەوە بۆ مەکە بە دڵێکی پڕ لە حەسرەتەوە فەرمووی واللهی ئەگەر دەریان نەکردمایە بەجێم نەئەهێشتی وەفای هەبوو بۆ ئەو شارە وەفای هەبوو بۆ دایکە خەدیجە عەلەیهی سەلات وسەلام لە دوای وەفاتی یعنی هەر خێرێک و چاکێکی بکردایە بۆ هاوڕێکانی بەجێ هێشت کاتی هاوڕێیەکی دایکە خەدیجە بینی عەباکەی خۆی دانا لەسەری دانیشێ وەفای هەبوو بۆ خێزانەکەی کە ماوەیەکی زۆر ینی عائیشە عەلەیهی سڵات وسلام فەرمێت ئەوەندەی غیرەم لە خەدیجە کرد غیرەم لە خێزانەکانی تری پێغەمبەر ناکرد عەلەیهی سڵات وسلام ئەوەندە باسێ کرد ئەمە پێوترێ وەفا وەفا یعنی لە غیابایە کاتێک کەسی بەرامبەر لە بەردەمتا نییە لەلات نییە کە لەلاتە پێزانینت هەبوو بۆی. بەڵام لە غیابی خۆیا، لە ئامادەنەبوونی خۆیا باسیەکەی ئەمە جۆرێکە لە وەفا. بێگومان کاک محەمەد زۆر باسمان لە نێو تاکەکانی کۆمەڵگا و چاکەکردن بەرامبەر یەکتری نزیکترین چاکەکردن هاوسەران لە نێوان خۆیانە ئەندامانی خێزان لە نێوان خۆیانە ئەم چاکە و پێزانینە تا چەند گرنگە لە نێوان هاوسەران و لە نێوان ئەندامانی خێزاندا بوونی هەبێت. وەڵا بە دڵنیاییەوە گرنگە زۆر زۆر گرنگە بەڵام من چونکە ئەمە ئەمە ئەگوازرێتەوە بۆ کۆمەڵگە ئەگوازێتەوە بۆ من بۆ بۆ هاوڕێکەم بۆ خزمەکانی دیکەم بەڵێ سەرچاوەگرێ من ناوی نانێم ئامۆژگاری بەس من ئەم قسەیەکم هیوادارم لێم وەربگیرێ بەڕاستی بە بڕوای من هیچ جۆرە چاکێک ینی ئاساییە وەک وتم من چاکە لەگەڵ هەر کەسێکی تراکەم چاوەڕێی پاداشت بکەم سەرەتاش وتم وتم هەمووانانی ئاساییە باشتر وایە چاوەڕێ نەکەم بەس بە بڕوای من مەرجی هەر جۆرە چاکەکردنێک لە نێوان دوو هاوسەرات بە هیچ جۆرێ چاوەڕێ نەکردنی چاکە و پاداشتە ینی بە هیچ جۆرێ تو بۆ ینی ئەبێ چاک بی هەر بەڕاستی ئەبێ چاک بی پێغمبەر علیه الصلاة والسلام فەرمێ باشترینتان ئەوانن کە بۆ هاوسەرانیان باشن و من باشترینتانم بۆ هاوسەرەکانم یعنی هەر ئەبێ لەم فەرموودەی بۆ نمونە ئەمە وەری بگرین بە هیچ جۆرێ بە بڕوای من یعنی نابێت بۆ یەک چرکەش چاوەڕێی پاداشت بیت لە بەرامبەر باشبوون تا بۆ خێزانت لە بەرامبەر باشبوون تا بۆ هاوسەرەکەت چونکە چاوەڕێکردن ڕەنگە ڕۆژێ لە ڕۆژان لە بیرچوون نەتوانین نائامادە بوو کۆمەڵە شت ببێتە هۆکاری ئەوەی کە تۆ نەتوانی پاداشتەکە بیتەوە چاکە بیتەوە پەیوەندیەکە سار دەکاتەوە بە تایبەتی بە تایبەتی لە پەیوەندی هاوسەرگیری و هاوسەرداریە بە هیچ جۆرێ چاوەڕێ نەکردن نابێ هەبێ بە بڕوای من. باش. چاوەڕێکردنی ئەوەی کە پاداشت وەرگریتەوە نابێ هەبێ. شتێک هەیە پێ وترێ ئەرک، شتێکیش هەیە پێ وترێ وەکو بڵێی سوننەت. یانی ئەگەر لە نوێژەکانی خۆمانە پێنج فەرزەکە لەسەرمان پێویستە بکەین. بەڵام ڕەواتیبەکان و کۆمەڵێک نوێژی دیکە هەن سوننەتن. بە کردنیان پلەیەکی زیاتر وەرگرین، بە نەکردنیان گوناهبار نابین. لە مەسەلەی چاکەیا من ئەمەوێ بپرسم. چاکە بەرامبەر دایک و باوک، بەرامبەر خێزان، بەرامبەر بە کەسە یەکەمەکانی خۆت ئەوە ئەرکە. یانی هیچ وەکو بڵێی هونەریکی تیا نییە، هیچ ئازایەتی تیا نییە. بەس من ئەگەر چاکەیەک لەگەڵ تۆ بکەم، لەگەڵ کاک دانیال، لەگەڵ هاوڕێکانم لێرە بکەم، شتێکی باشە. بەس جاری وایە بەرامبەر وا فێر بووە یا وا لێی تێگا ئەمە ئەرکی سەرشانی منە من بەرامبەر بەو چاک بم. یانی تا چەند وا تێبگەین ئەرکی خەڵک نییە بەرامبەرمان چاک بێ. وەنیە؟ دروستە. یانی کە بەرامبەرمان چاکەوە لە چاکەی خۆیەتی نەک لەسەری پێویست کراوە کە بەرامبەر من چاک بێ. حەزەکەم لەسەر ئەمە قسەم بۆ بکەی بەڕاستی. من هەمیشە پێم وایە بەشێکمان لە ئەوەی کە زۆر بیر ناکەینەوە پێمان وایە کاتێک شتێکی باش بەدەستێنین هەوڵ و توانای خۆمانە کاتێ شتێکی خراپ ڕووئەیا نازانم نەخۆشیەکە شتێکە ئەڵین قەدەری خوایە. شتە باشەکان بە هەوڵ و توانای خۆمان ئەبینین، خراپەکان بە قەدەری خوا، ڕەنگە خراپەکە هەڵەیەکی خۆم بووبێ، یانی ئەمە بەڕاستی لە قەدەری خوا دەرەچێ، خۆم هۆکار بووم بۆ ئەنجامدانی و بالفعل بۆ ئەمەش پێم وایە هەمان شتە. ئەبێ من خۆم بیبینم کە ئەرکە لەسەرم چاکە بەرامبەر بە تۆ بکەم، نەک تۆ وا بیبینی. بە پێچەوانەوە ئەبێ تۆ وا بیبینی من شتێکی زیادەم بۆ تۆ کردووە. نەک تۆ وا ببینی ئەرکە بۆ من، نەک من وا ببینم شتێکی زیادم بۆ تۆ کردووە. پێم وایە زۆر جار ئەم دوو بۆچوونە ئێمە ئاڵوگۆڕەکەین کە من چاکەم لەگەڵ تۆ کرد ئەبێ خۆم پێم وابێ ئەرکە لەسەر شانم. کە تۆ چاکەت لەگەڵ من کرد ئەبێ من پێم وابێت تۆ شتێکی زیادت بۆ من کردو نەک ئەرکە لەسەر شانت. تەنها ئەم دنیا بینینە هەندێ جار شتەکان تێکە. یعنی بەڕاستی پێم وایە بێ وردبین بین لەو چاکانی بەرامبەرمان ئەکرێ. بەڕاستی ئەرک بوو لەسەری یا نەخێر مرۆڤانە بوو توانی هاوکاری من بکات و لەسەرو ئەوە بوو کە ناچار بێ. زۆر سپاس دەکەین بەڕێز کاک محەممەد میرانی ڕاهێنەری پەرەپێدانی خود یاخوا بەخێر بێی سپاس بۆ ئەم دەرفەتە زۆر سپاس زۆر سپاس دەکەین. بەخێر بێی. بۆ هیوایی کە بتوانین هەمیشە بەرامبەر چاکەی خەڵکی چاکە ئەنجام بین کورە زۆر جار هونەرەکە لەوەیە کاک دانیار بەرامبەر خراپەی خەڵکیش چاکە بکەین هەر لە کوردەواری خۆمانە زۆر جار وتویانە وەک دارێکی بەردار وابە کاتێک شتێکت تێگرن بەردێکت تێگرن دارێکت تێگرن تۆ بەرێکی شیرینیان ینی بەرێ ئێمە وابین باشترە هەچەنە تۆزە قورسە ئەمە ینی ڕاستی دەروونێک یان ئیمانێکی ساغیەوێ بەڵام ئەگەر وا بکەین زۆر زۆر باشترە ژیانی خۆشمان ئاسوودەترە بێت. زۆر زۆر ڕاستە دەست خۆش بێ کاک دان زۆر زۆر سپاس بۆ کاک محەممەدیش.